او کار جوانە بەڕێوەرایەتی مۆزەخانەی پەروەردەی هەولێر پێی هەڵساوە ئامانج لە کردنەوەی ئەو پێشانگە لەو شوێنە لە بازاری قەیسەری لەو شوێنەی سوتێنرا پەیامێکە کەوا ئەوان دەی سوتێنن بەڵام ئێمە نۆژەنی دەکەینەوە ئاوەدانی دەکەینەوە خۆتان ئاگەدارن پێش زیاتر لە دوو مانگ ماوەی سێ مانگ دەبیتن کەوا تیرۆریستان هەڵسان بە سوتاندنی ئەو بازارە بەمەبەستی ئەوەی کەوا زەرەر لە خەڵکی هەولێر بدەن خەڵکی ڕەسەنی هەولێر بدەن خۆتان دەزانن بازاری قەیسەری تایبەتمەندی خۆی هەیە لە هەموو کوردستان نەک تەنها لە هەولێر کۆنترین بازارە لە شاری هەولێر خەڵکێکی ڕەسەنی ئەو شارە لێرە کار دەکەن گروپی تیرۆریستی پەکەکە بەڕاستی کە بەو کارە هەڵسان بە هاوکاری چەند لایەنێک کەوا ئاشکرا کرا و ڕاگەیەندرا کە ویستیان ئەو زەرەرە لە خەڵکی هەولێر بدەن بەڵام خەیانیان خاوە بەڕاستی کەوا بتوانن ئامانجە گڵاوەکانی خۆیان بەدی بێنن لێرە ئێستا حکوومەتی هەرێم هەڵساوە بە نۆژەنکردنەوەی ئەو بازارە دوای بڕیار و ڕاستپاردەکانی ڕێزدار سەرۆکی ئەنجومەنی وەزیران کە بە کەمتر لە 24 کاتژمێر لە دوای سوتانەکە سەردانی ئەو بازارەی کرد هەر ئەو کات بەڵێنی بە کاسبکاران و بە خەڵکی هەولێردا کە ئەگەر بە دەستی چیان قەزبی بکەرانی ئەو کارە دەدۆزرێتەوە ئەوە بووکە دەستگا ئەمنیەکان و تیمەکان ڕاست پێدران بۆ لێکۆڵینەوە پاژماوەیەکی کەم بە هاوکاری لەگەڵ حکوومەتی فیدرال تواندرا ئەو تیرۆریستانە دەستگیر بکرێن و ڕابگەیەندرێتن ئێستا قۆناغی نۆژەنکردنەوەی بازارەکە بەردەوامە بە خێرایی کارەکان دەڕوە ئەو ماوەی کە بۆی دیاری کراوە بۆ ئەو دوو کۆمپانیایە دیاری کراوە ئێمە بەڵێنمان بە خەڵکەکەش داوە بە کەمتر لەو ماوەیە کە واکارە